لە تەوەرەکەمی بەرنامەی بەیانی باش کوردستانە باس لە هەڕەشەکردن لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دەکەین لە ئێستادا چۆنە، لە هەمان کاتدا ئەو سزا و سزایانە چین بەسەر ئەو کەسانەدا ئەسەپێندرێت کە هەڕەشە دەکەن لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، دیارترین هەڕەشەکان کامانەن، لە ڕووی یاساوە چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسانەدا دەکرێت، لە هەمان کاتدا دەکرێت بڵێن چۆن وەکو بەڵگە بەکاردەهێندرێت و بتوانیت ئەو کەسەی کە هەڕەشەی بەرامبەر کراوە حەقی خۆ و مافی خۆی وەربگرێت. بێگومان گفتوگۆی ئەم بابەتانە دەکەم لەگەڵ حامد نازم کە پارێزەرە، وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە. سڵاو لێ بوو، بەیانیت باش، سوپاس بۆی کە لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵ ئێمەدا بەشداری. دەستپێک ئەمەوێ بزانم کە هەڕەشەکردن لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لە ئێستادا چۆنە، چۆن دەبیندرێت، لە هەمان کاتدا چۆن بتواندرێت وەکو بەڵگە بەکار بهێندرێت تاکو ئەو کەسە داوای مافی خۆی بکات؟ بەڵێ بە ناوی خودای گەورە و میهرەبان. بەیانی ئێوە و هەموو بینەرانی NRT باش. سەرەتا دەمەوێ بڵێم بەداخەوە کە تۆڕە کۆمەڵایەتیەکان ئانکو پەیوەندیەکان بە گشتی بۆ سوود وەرگرتن بۆ مرۆڤایەتی دامەزراون، بەڕاستی سوودی زۆر زۆرە، بۆ نمونە کەمکردنەوەی خەرجی، هەروەها بەفیڕۆنەدانی کات. ئێستا پێش ئەوەی ئەم تەلەفۆنانە ئانکو تۆڕە پەیوەندیەکان دەربچیتن، کەسێک بۆ نمونە نەخۆشێکی هەبوو لە بەغدا یان لە هەولێر بستە سلەیمانی یانیش لە هەولێر بستە دهۆک، دەچوو لەوێ دێ، ئەو کاتە دەکرا نەخۆشەکە بچیتەوێ دێ دختۆریش ئامادە نەبێتن. تەمەشا بکە لێرەوە ئێستا بە یەک پەیوەندی سرەی خۆ و نۆرەی خۆ وەردەگریتون دەچیتن لە کاتی پێویست لەوێ ئامادە دەبی. هەروەها ئەکە بلین تۆڕە کۆمەڵایەتیەکان ئێستا بۆ نمونە ئەکە کەسێک لێکۆلەر بێتن لە بابەتێکی ئەکادیمی وەکو قوتابیان کە لێکۆلینەوە ئەنکو بەحس ئامادە دەکەن، دەتوانن لە هەولێرەوە لە بەغدا پەرتۆکێک بەدەست بێنن، لە سلێمانی بەدەست بێنن، واتە سوودی زۆرە. بەڵام کە وەکو پرسیاری بەڕێزتان ئاماژەتان پێکرد، لە ئێستاوە بە خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان، تۆڕە پەیوەندیەکان زۆر بووە لە ڕێگای هەڕەشەکردن کە داواکردنی پارە، لە ڕێگای هەڕەشەکردن کە داواکردنی خۆ بەدەستوەدان، کاری خراپی جەستەیی، بۆ زۆر کاری خراپ بەکارتێ، هەڕەشەی کوشتن، هەروەها بەڵێ وەکو بەڵگەش بەکاردێتن لە دادگاکان دەتوانرێتن وەکو بەڵگەیەک بەکاربێنرێت، ئەویش ئەوەیە کە بڵێین بە بڕیاری دادوەری بەڕێز داوا لەو کۆمپانیایانە دەکەتن ئەگەر تۆڕە پەیوەندیەکان بن سەر بە چ تۆڕێکەوە کە بەڵگەی پێویست بدرێتە دادگا. باش کاک حامد، وەکو خۆشت لە قسەکانتا ئاماژەت بەوە کرد وەکو بەڵگە بەکار بهێندرێت، بۆ نمونە کەسێک هەڕەشەی بەرامبەر کراوە لە ڕێگەی تۆماری دەنگیەوە بێت، لە ڕێگەی نامە و مەسجەوە بێت، دەتواندرێت ئەمە وەکو بەڵگەیەکی پێویست بەکار بهێندرێت و سکاڵا لەسەر ئەو کەسە تۆمار بکات؟ یاخود بەڵگە پێویستەکان پێویستە چی بن؟ ئایا بەڵگەکان مەرج و تایبەتمەندی خۆیان هەیە؟ بەڵێ بەڵێ سەبارەت بەلگە لێرە دەمەوێت جیاوازی بێخینە نێوان ئەو بەڵگانەی لە تۆڕە پەیوەندیەکان و لە نێوان تۆڕە کۆمەڵایەتیەکان. ئەو بەڵگانەی کە لە تۆڕە پەیوەندیەکان بەدەست دێتن ئەوە دادوەر واتا بە بڕیاری دادوەر کە سکاڵاکەر داوای بەرز دەکاتەوە، کەسێک بۆ نمونە هەڕەشەی لە من کردووە کە سکاڵا بەرز دەکەمە بۆ دادگا، لێرەوە دادوەری بەڕێز بە بڕیارێک داوا لەو کۆمپانیا دەکە، بۆ نمونە کۆڕەکە، زێنە، ئاسیاسێڵ، هەر تۆڕێک بێتن کە ئەم بەڵگەمان پێ بدەن. ئەوجا ئەو بەڵگەیە دەکرێتن دەنگی بیتن، واتە کورتێکی دەنگی بیتن، ئانکو نامەیەک بیتن، نامەکی نووسرا بیتن، و زۆر جار یعنی ئەو دەنگانەی کە تەلەفۆنیش دەکرێت مەسجی دەنگیش نەبیتن، ئەو دەنگانە لە کۆمپانیاکان هەموو تۆمار دەکرێن، ئەو بەڵگانە تۆمار دەکرێن لە کۆمپانیاکان. لێرەوە بەپێی یاسا ئەرکە لەسەر ئەو کۆمپانیایە ئەو بەڵگانە بداتە دادگا، ئەگەر ئەو بەڵگانە نەداتە دادگا، لێرە بەپێی یاسای ساڵی 2008 ی هەرێمی کوردستان کە تایبەتە بە پەیوەندیەکان، ئەو کۆمپانیایە دێتە سزادان کە سزاکەی زۆر قورسە کە لە 50 ملیۆن کەمتر نییە و تا 100 ملیۆن، واتە ئەرکی ئەو کۆمپانیانەیە کە تۆڕە پەیوەندیەکان ڕێکدەخەن بەڵگەی. پێویست بدرێتە دادگا و ئەو بەڵگانەش وەکو بەڵگە تێنە ژمارکردن چ دەنگی بێ یان نووسراو بێتن یان تەلەفۆنەکان بێ. باش. سەبارەت کە بەڵگەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان لێرەوە بۆ نمونە کەسێک ئەکاونتێکی بەناو کەسێک دروست دەکات لێرە بسپۆری ئایتی هەیە دەستگا ئەمنیەکان لەگە بڕیاری دادگا جارێکی تر دەتوانن ئەم کەسە بدۆزنەوە و سزای بدەن. باش کاک حامد هەرمێ لەسەر بەڵگەکان بمێنمەوە ئەوەی کە لە کۆتای قسەکانتا ئاماژەو پێ کرد لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بۆ من ئەکاونتەکە دیار نییە نە وێنەی لەسەرە نە زانیاری تەواوەتی لەسەرە بەڵام هەڕەشە لە کەسێکی دیکە دەکات لە ڕێگەی نامەوە ئەمە دەتواندرێت وەکو بەڵگەیەکی تەواوەتی دیاری بکرێت و لە هەمان کاتدا ئەو کەسە بدۆزرێتەوە کە لە بنەڕەتدا کێیە لەوانەیە دیار نەبێت کە کەسەکە هەر کێشە دەتواندرێت ئەمە بەکار بهێندرێت؟ بەڵێ. بەڵێ. بەڵێ وەکو ئاماژەم پێ کرد کە ئەگەر هەڕەشەکە لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکان بێ وەکو پرسیاری بەڕێزتان لێرەوە دەتوانرێتن بە هەم بە بڕیاری دادگە جارێکی تر کەسانی بسپۆر هەن لە بواری ئایتی لە باری تۆڕە کۆمەڵایەتیەکان دەتوانن شوێنی ئەو کەسە بدۆزنەوە و هەروەها وەکو بەڵگە بەکارتی بەڵێ بەڵام زۆر جار کە شوێنی ئەو کەسە نادۆزنەوە یان کو ڕاناگەینن کە ناڵێن دۆزیمانەوە لێرەوە بڵین ئەگەر بۆ نمونە کێشەکە بچووک بێتن نانەوێت کێشەکە زۆرتر گەورە بێتن ئەگەر نا بەڵێ بە دڵنیاییەوە زۆربەی ئەو ئەکاونتانەی کە ئەگەر ناوێکی نەناسراویش لەسەر بێتن دادگا دەتوانێت داوا بکەتن کە کەسانی بسپۆڕ هەن لە بواری ئایتی و شوێنی ئەو کەسە بدۆزنەوە. باش کاک حامد ئەمە ئەگەر کەسێک بوو نەمانزانی کێیە یاخود دیار نەبوو ئەگەر کەسەکە ناسراو بێت لە ڕێگەی نامەیەکەوە هەڕەشە لە کەسێکی دیکە بکات لێرەدا چۆن یاسا مامەڵە لەگەڵ ئەو کەسەدا دەکات؟ بەڵێ. بەڵێ هەر لە یاسای ساڵی 2008 تایبەت بە خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵە پەیوەندیەکان و کۆمەڵایەتەکان دەگرێتەوە. لێرەوە ئەو کەسەی کە بۆ نمونە هەڕەشەی لە کەسێک کرد بە مەسنجێک یاسا سزای دانایە بەڵام یەکەم جار دەبی ئەو کەسەی هەڕەشەی لێکراوە بچێتن لە دادگا داوایەک تۆمار بکاتن لەسەر ئەو پەیجە ئەو فەیسبووکە ئەو ژمارەیە کە داوای تۆمار کرد پاش لێکۆلینەوە کە دادگا بەڵگەی پێویستی بەدەستهێنا ئەو کەسە تێتە سزادان و سزاکەی دیاری کراوە ئەگەر بۆ نمونە هەڕەشە بێتن یان قسەی کرێت بێتن یان کو تهدید بێتن ببورە یان کو بڵێن لکاندنی کەسایەتی ئەو کەسە بێتن بەڵاوکەتەوە ئەویش سزاکەی ئەوە دەبێتن کە لە بڵێین لە شەش مانگ کەمتر نییە و لە پێنج ساڵ زیاتر نییە کە زیندانی بکرێت واتە لە نێوان شەش مانگ کەمتر نەبێت تا پێنج ساڵ دەسەڵاتی دادگایە زیندانی بکرێت هەروەها تێتە پێ بژاردەکردن پێ بژاردەک واتە غەرامە ئەویش کە لە ملیۆنێک کەمتر نییە و لە دو ملیۆن زیاتر نییە واتە دادگا ئانکو دادوەری بەڕێز دەتوانێ هەردوو سزا بسەپێنی کە سزای بەندکردن هەروەها سزای پێ بژاردە یانیش دەتوانێ یەک لەو سزایانە هەلبژێرت. باش. ئەوەی لەو یاسایە زۆر باشە ببورە بەڵێ. فەرموو. ئەوەی لەو یاسایە زۆر باشە سەبارەت بە سزا ئەگەر کەسەکە کە هەڕەشە لێکراوە لێی خۆشیش بێتن لێرەوە پێبژاردەکە هەر لێی تێتە وەرگرتن واتە هەق غرامە دەکرێت ئەو کەسەی تاوانبار. باشە کاک حامد من مەبەستمە لە ڕووی سزاکەوە بە وردی ئاماژەی پێ بکەین بە پێی جۆرەکانی هەڕەشە بۆ منە هەڕەشە وایە لە کەسێکی نەناسراوە بۆ ناوزڕاندن و ئەم بابەتانەیە چۆن مامەڵەی لەگەڵ دەکات یاسا یاخود کەسێکی ناسراوە کە هەڕەشە لێکات لە بڵاوکردنەوەی وێنە بێت لە وەرگرتنی بڕێک مادی بێت یاخود هەڕەشەی ئەگەر بەم جۆرە بیڵێن بۆی زیاتر بینەران تێبگەن هەڕەشەی کوشتن بێت ئەمانە فەرق دەکات سزاکانیان بەپێی یاسا تا چەند گۆڕانکاری بەسەر سزاکەیان دێت؟ بەڵێ سەبارەت گۆڕانکاری بەڕاستی ئەم یاسایە کە دامەزراوە وەکو ئاماژەمان پێ کرد لە ساڵی 2008 دامەزراوە بۆیە لەو کاتەوە ئەو تۆڕە کۆمەڵایەتیانە وا بەلاو نەبوو تەنها پەیوەندیەکان هەبوو وات بلین مۆبایلەکان اتصالات هەبوو پێویستە ئەم یاسایە بێتە ڕاستکردنەوە بۆچی چونکە وەکو بەڕێزتان ئاماژەتان کرد لە پرسیارەکەتان. زۆر جیاوازی نەخستوتە ناو سزاکان، بۆ نمونە کەسێک وێنەی کەسێکی ڕووت بەلاو بکەتەوە و کەسێک وێنەی کەسێک ناشیاو بەلاو بکەتەوە نە ڕووتیش بێت هەردوو سزایەکە یەکە، یان کەسێک هەرەشە لە کەسێک بکە بە کوشتن ئەویش هەر هەمان سزای هەیە وەکو سزاکە ئاماژەمان پێکرد لێرەوە جیاوازی نەخستتە نێوان سزاکان چەند حاڵەتێکی دیار کردووە بۆ نمونە هەڕەشە، لکاندنی ناو، جوێندان، هەموو ئەو شتانەی کە گرێداوە بە شەرەف کەسێک بەڵاو بکەتەوە لەسەر کەسێکی تر هەتاکو ئەگەر کەسێک وێنەی کەسێک بگرێتن بێ ڕەزامەندی کەسەکەی تر بەڵام بە حاڵەتێکی وا بەڵاو بکەتەوە کە بە خراپی بەسەریدا بشکێتەوە ناوی خراپ بێتن لێرە هەمان سزای هەیە. بڵێین لە شەش مانگ کەمتر نییە زیندانی و لە پێنج ساڵ زیاتر نییە لەگەڵ پێی بژاردە کە لە 2 ملیۆن زیاتر نییە و لە ملیۆنێک کەمتر نییە، واتە زۆر جیاوازی نەخستێتە ناو ئەو حاڵەتانە. تەنها هەندێک حاڵەت هەنە با بینەرانیش ئاگادار بن، ئەگەر هاتوو ئەو کەسە تەنها بۆ ئیزعاجی کەسێکیش مۆبایل بەکاربێنێت، کەسێک ئیزعاج بکات، واتە ناویشی نەلەکێنێتن، تەهدیدیش نەکاتن، لێرەوە سزاکەی کەمتر دەبێتن، بۆ نمونە سزاکەی دەبێتە کە لە سێ مانگ کەمتر نەبێتن و لە بڵێین ساڵێک زیاتر نییە، هەروەها پێبژاردەکە لە 750 هەزار بۆ 3 ملیۆن واتە کەمترە. باشە ئێوە جەنابتان پارێزەرن، بێگومان چەندین دۆسیە و کەیسی جۆر بە جۆر لەبەر دەستی ئێوەدا هەیە، دیارترین هەڕەشەکان لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەوە کامانەیە و کامانە زۆرتر دووبارە دەبێتەوە؟ ئەگەر نمونەیەکمان بۆ باس بکەی بە وردی. بەڵێ بەڵێ بەداخەوە بەڕاستی ئەم تۆرانە کە وەکو ئاماژەمان پێکرد بۆ باشی دروست کرا بەڵام خراپ بەکاردێنین لەو کەیسانەی کە زۆرن هەڕەشەکردنە کاتێک بۆ نمونە کوڕێک و کچێک پەیوەندی کۆمەڵایەتی عەفوەن پەیوەندی خۆشەویستی لە ناو تۆڕ دەبەستن بە ناوی پەیوەندی خۆشەویستی ئەگەر نا بە بەداخەوە نەک پەیوەندی خۆشەویستیە کە کوڕەکە داوای لە کەسەکە دەکات هەندێک وێنەی خۆی بنێرێتن قەناعەتێک بۆی چا دەکاتن وێنەکەی بۆ نمونە وێنەی ڕووتی بۆی دەنێرێتن لێرەوە دواتر ئەو کوڕە ئەو هەلە دەقۆستەوە وێنە ڕووتە بەکار دەینێتن بۆ ئەوەی چ داوای خۆ بەدەستوەدان بدات بۆ کاری بەدڕەوشتی حاڵەتێک، حاڵەتی دووەم بۆ زۆر جار داوای پارە لێ دەکرێت بەڕاستی و هەروەها بۆ هەڕەشەکردنی زۆر بەکاردێتن واتە کێشەی هەڕەشەکردنیش لە تۆرانە زۆر زۆر بووە. بەڵێ باشە. کاک حامد، لە ئێستادا بەراورد بە ڕابردوو لە هەرێمی کوردستان هەڕەشەکان لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتییەکانەوە چۆن دەبیندرێت؟ ئێستا گەر ببینین هاوڵاتیەکی زۆر تۆڕە کۆمەڵایەتییەکان، تۆڕە جیاوازەکان لە ئینتەرنێت بەکاردەهێندرێت، دەکرێت بڵێین لە ئێستادا ڕێژەکە گۆڕانکاری بە بەسەردا هاتووە؟ بەڵێ بەڵێ ڕێژەکە بەداخەوە زۆرتر بووە. خۆی من بڵێم بۆ هەرێمی کوردستان بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڵاوبوونەوەی ئەم تۆڕانە وا زوو بە زوو کارێکی نەرێنی بوو خۆی پێویستە هەرجارێ شتێک هاتبایە چونکە ئێمە سەرەتا زۆربەی شتەکان بە خراپی بەکاری دەین چونکە نازانین بەکاری بێنین بۆیە ئێستا ڕێژەی تاوانی بڵین تۆڕە کۆمەڵایەتیەکان هەڕەشەکردن زۆر زۆر بووە. دەمەوێ ئاماژە بەوە بکەم کە بووینە هۆکاری ئەوەی کە زۆربەی، نالێم هەرە زۆری، بەڵام زۆر لەو جیابوونەوە، تەڵاق کە ئەنجام دەدرێتن بە هۆی ئەم تۆڕانەوە بووە کە هۆکارێک بووە، ئەم تۆڕانە هۆکارێکی جیابوونەوەی سەرەکی بووە لە هەرێمی کوردستان کە بەداخەوە دەبێتە هۆی خراپکردن و وێرانکردنی ماڵی دوو کەس کە ژن و پیاون و هەروەها ئەو منداڵانەی کە هەیانە ئەگەر هەیانبێت. هەروەها بووتە هۆکارێکی هەڕەشە و کوشتن، چەندین کوشتن لەبەر ئەو تۆڕانە ئەنجام داوە، ئەویش دەبێتە ماڵوێرانکردنی چەند لایەنێک. بۆیە دەمەوێت ئاماژە بەوە بکەم کە هاوڵاتیان دەتوانن کە هەر هەرەشەیەکیان لێکرا با شەرم نەکەن، ئەگەر کچ بێتن ئەگەر کوڕ بێتن بە زووترین کات ئەگەر بە نهێنیش بێتن سکاڵا لەسەر ئەو page ە ئەوە تۆمار بکەن بۆ ئەوەی کارەکە گەورەتر نەبێتن بۆ ئەوەی تاوانەکە زیاتر نەبێتن و هەروەها ئەگەر بە دادگا بسەلمێنێتن کە کەسێک کەسێکی هاندایە یان بوویتە هۆکاری. کوشتنی کەسێکی تر بە تۆڕە کۆمەڵایەتیەکان، ئەو کەسەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان یان پەیوەندیەکان کەسەکەی تری بکوژی هاندایە هەمان سزای ئەو بکوژە واتە تاوانبار حساب دەکرێت دەبتە شەریک دەبتە هاوبەش لەو تاوانەی کە تاوانبار ئەنجامی دایە ئەوجا هەر تاوانێک بێتن بۆیە پێویستە هەشیار بین لەوەش کەسێک هان نەدەن بۆ ئەنجامدانی هەر تاوانێک ئەگەر نا دەبنە شریک لەو تاوانەی کە تاوانبار ئەنجامی داوە. کەواتە دەکرێ بڵێین هۆشیاری کۆمەڵگا بەپێی پێویست نیە، لە هەمان کاتدا چی بکرێت بۆی کە تاکەکان تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاردێنن کە بەشێکی زۆریان بۆ وەرگرتنی زانیاری بۆ ئاگاداربوون لە دوایین ڕووداو و گۆڕانکاریەکان و زانیاریەکان هۆشیاریەکان چۆن لە نێو کۆمەڵگادا زیاتر بکرێت تا چەند گرنگە کار و چالاکی و وۆرکشۆپ و سیمینار و ئەمانە ساز بکرێت بۆی هاوڵاتیان زیاتر هۆشیار بن لەبارەی ئەمانەوە. بەڵێ سەبارەت هوشیارکردنەوە پێش هوشکارکردنەوە خاتون پێویستە هەندێک شت بکرێتن کە لەلایەن ئەو کۆمپانیانە بەڕاستی بۆ نمونە کۆمپانیاکانی پەیوەندی هەر کۆمپانیایەک بیتن پێویستە یەکەم جار سیمکارتەکان قەدەغە بکرێتن کە سیمکارت بێ ناسنامە بێ ڕەگەزنامە بێ وێنە نەدرێتە هیچ کەسێک ئێستا لە بازاری ڕەش سیمکارت دەفرۆشرێتن هەر کەسێک دەتوانێت سیمکارتی کە پێ دەلێن علوج سیمکارتی نەناسراو بخێتە سەر تەلەفۆنەکەی و کاری خراپی پێ ئەنجام بدا. حاڵەتێکی تر کە پێویستە بۆ چارەسەرکردن ئەوەیە کە ئەگەر بکرێت نازانم تا چەند ڕادەیە دەکرێتن ئەوانەی کە account دروست دەکەن کۆمپانیای فەیسبوک، ئینستاگرام هەر کۆمپانیایەکی تر بێتن کە بێ ئەوەی کەسەکە ناسنامە و تشتی خۆی بنێرێ واتە بەڵگەی خۆی بنێرێتن بۆ نمونە من ڕەگەزنامەی خۆم بنێرم وێنەی خۆم بنێرم ناسنامەی خۆم بنێرم ئەوجا account بۆم دروست بێتن یعنی ئەو شتانە بکەنە مەرج بۆ ئەوەی کەسەکە ناسراوبێ ئەگەنا account پێ نەدرێ هەروەها سەبارەت هوشیارکردنەوە پێویستە بەڕاستی هەم لە دەزگای ڕاگەیاندن هەم لە بڵێین لە ڕێکخراوەکانی مەدەنی workshop ئەنجام بدەم هەروەها لە ڕۆژنامەکان بەڵام workshop زۆر گرنگە ئێستا کە ڕاستەوخۆ لە ناو خەڵکە هەروەها دەزگای ڕاگەیاندن کە خەڵکی هشیار بکەتەوە یەکەم جار کە بە خەڵکی بڵێن ئەم تۆڕانە بۆ سوود گەیاندن دامەزراون نەک بۆ خراپی، هەروەها بە خەڵکی ڕابگەینن کە پێویستە ڕێگە باشەکان ئەوە و ئەوە و یەک و دوو سێ بەکاری بێنن، هەروەها پێویستە پێیان بڵێین کە لەلایەنی یاساییەوە ئەتوو ئەگەر هەڕەشەت لێ کرا بە زووترین کات پێویستە لایەنی پەیوەندیدار دادگاکان ئاگادار بکەیەوە. هەروەها مامۆستایانی ئاینیش بەڕاستی کاریگەریان هەیە لە خوتبەکانی خۆیاندا، چونکە ئێمە لە هەرێمی کوردستان تا ڕادەیەکی زۆر باش خەڵک باوەڕی بە مامۆستاکانی ئاینی هەیە و لە لە خوتبەکانیاندا وتار بڵێنەوە تایبەت بێتن بە باشی و خراپی و ڕێنیشاندەری باشی بن دەتوانن سوودی لێ وەربگرن و هاوڵاتیان سوودی وەرگرن. باشە کاک حامد ئەگەر یانی مەبەستمە سەرنج و تێبینی و پێشبینی ئێوە بزانم ئەگەر ئەم هەڕەشەکردن لە تۆڕە کۆمەڵایەتیەکان گۆڕانکاری بەسەر ئاستەکەیدا بێت و بەرەو زیادبوون بچێت لە کەوتەی لەسەر کۆمەڵگا چی دەبێت؟ بەڵێ بەڵێ بەداخەوە بەڕاستی ڕۆژ بۆ ڕۆژ تاوانی تۆڕە کۆمەلایەتیەکان تۆڕە پەیوەندیەکان لە زیادبووندایە هەروەکو باسمان کرد دوو تاوانی سەرەکی کە پێ ئەنجام دەدرێتن بوویتە هۆی لە یەک جیابوونەوە واتە ڕێژەی تەلاق زۆر بووە هەروەها ڕێژەی کوشتنی زۆر بووە هەم بەهۆی ئەم تۆرانە هەروەها ڕێژەی ناولکاندن و زراندن زۆر بووە کە بەردەوام ناوی خەڵکی بە خراپی بەڵاو دەکرێتەوە چون شتێکی زۆر ئاسانە بۆیە ئەگەر وا بەردەوام بێتن لەسەر پرسیاری بەڕێزتان ئەگەر کۆنترۆل نەکرێتن هەم سیم کارتەکانی پەیوەندی هەم دروستکردنی page و تۆڕە کۆمەلاتەکان بەگشتی ئەگەر مەرجی بۆ دانەنرێ بە ناسنامە و ڕەگەزنامە بەڕاستی ڕۆژ بۆ ڕۆژ کۆمەڵگاکەمان بەرەو تاوان و تاوانکاری زۆرتر دەچێتن و دەبێتە هۆی ئەوەی کە ئارامی کەم بێتەوە و کوشتن و تەڵاق و هەموو تاوانەکانی تر زۆر بێتن. بەڵێ زۆر سوپاس بۆ کاک حامد نازم پارێزەر سوپاس بۆ زانیارەکانت. زۆر سوپاس بۆ ئێوە بەڕێز. بێگومان لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵتان بەردەوام دەبین، بەڵام لە ئێستادا و چانێک وەرەگرین.